گفتوگۆی زیاتر و هەروەها وردەکاری ئەم بابەتە بە میوانداری دکتۆر پێشڕەو ئومێد پسپۆڕی نەشتەرگەری و نەخۆشیەکانی تۆڕی چاو. بەخێر بێی دکتۆر. زۆر سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس بۆ ئێوە و بینەرانی ئێوە و هاوڵاتیانی کوردستان باش. سپاس بۆ تۆش. لە سەرەتایە ئەمێ بزانم هەستیاری چاو چۆن دروست دەبێت؟ ئەگەر بێت و بەپێی تەمەنە جیاوازەکان تەبعەن باسی ئەکەین بەڵام لە منداڵاندا هۆکارەکەی بۆچی دەگەڕێتەوە؟ بەڵێ وەک دەزانین چاو یەکێکە لە گرنگترین و هەستیارترین ئەندامەکانی جەستەی مرۆڤ. ڕاستەوخۆ چاوەکان لە دەرەوەیە. ڕاستەوخۆ بەر تیشکی خۆر دەکەوێت، بەر هەوا دەکەوێت، هەستیاری کاتێک دروست دەبێت لە ئەنجامی کاردانەوەی سیستمی بەرگری لەش بۆ ماددەیەک کە هەستیار دەبێت پێی، ئەو ماددەیە بە زیانبەخش دادەنێت. هەستیاری لە منداڵاندا وەک دەزانین زۆرترە، لەبەر ئەوەی کە لەو پێش ئەو ماددەیە لەوانەیە ئەو مناڵە یەکەم جاری بێ بەر ئەو ماددەیە بکەوێ لەشی ئەو منداڵە نایناسێتەوانێ هەستیاری بۆ دروست دەبێت و نیشانەکانی تێیدا دەردەکەوێت. بەڵێ. کەواتە ئەوانەی کە دەبنە هۆی دروستبوونی هەستیاری چاو لە منداڵاندا هۆکارە دەرەکیەکان چین؟ چی وا لە منداڵێک دەکات تووشی هەستیاری بێت؟ نیشانەکانی چیە لە منداڵ؟ هۆکارەکانی دەرەکی وەکو باسمان کرد لەوانەیە تیشکی خۆر بێت، لەوانەیە هەندێک بە تایبەتی لە وەرزی هاوین و بەهاردا کە ماددەی ێک هەیە لە ناو ڕووەکدا پێڵێن پۆڵن بڵاو دەبێتەوە لە هەوادا دێتە هەموو ماڵێکەوانێ لەوانەیە ئەو منداڵە هەستیاری بەو جۆرە پۆڵینە هەبێ بەو جۆرە تۆوە هەبێت هەستیاری لە چاوەکانیدا دروست دەبێت یاخود هەستیاری لە تەمەنی گەورەتردا لەوانەیە بۆ بە بۆنەی خواردنێکەوە بێت هەندێک کەس هەستیاری هەیە بە خواردنێکی دیاریکراو خراپتر دەبێت پێی یا بە ڕووەک بە ئاژەڵێک بە هەندێک لە ئاژەڵەکان لەوانەیە بە هەستیاری بۆ هەموو گیانی بە عام دروست بکات و بۆ چاوەکانی بە تایبەتی یاخود هەندێک لە خانمەکان کە مادەی پاکژکەرەوە یا پیاوان کە بۆن بەکار دێنن تەماشا دەکەن چاویان سوور دەبێتەوە هەستیاری بەرامبەری دروست دەبێت. بەڵێ ئەمە هۆکارەکانیەتی. کەواتە گەر یەکێک تووشی هەستیاری چاو بێت بە چیا بناسرێتەوە کە ئەمە تووشی هەستیاری چاو بووە نیشانەکانی چین؟ بەڵێ نیشانەکانی هەستیاری چاو سووربوونەوەی چاوە، ئاوکردنی چاوە، هەڵاوسانی پێڵوی چاوە، ئەو نەخۆشە هەست دەکات کە چاوی قورسە، حەز دەکات شتێک وەکو زبریەک لەناو چاویا هەیە ئەڵێ زۆر فرمێسک دەکات چاوم و هەندێک جار لەوانەیە هەستیارەکەی بێتە هۆی پژمین و ئاوکردنی لوت و ئەمانەشی لەگەڵدا بێت یا سەر قورسبوونی سەری لەگەڵدا بێت. باش بەشێکیان گەر باس لە منداڵان بکەین دەکرێت تووشی هەستیاری چاو بن بەپێی گۆڕانی وەرزەکان بە تایبەت لە هاتنی وەرزی بەهار ئەمان بەردەوام هەستیاریان هەیە تا وەرزەکە تەواو دەبێت ئەمان هەر بەردەوامن لە پژمین و سووربوونەوە یاخود ئەو نیشانانەی کە تۆ ئاماژەو پێکرد چی بکرێت بۆ منداڵانە؟ بەڵێ خۆی هەستیاری ئەتوانێت بکرێت بە کورتخایەن و درێژخایەن هەمانە کورتخایەنە بۆ نمونە لە وەرزێکی دیاریکراودا لە بەهاردا دەست پێ دەکات لە هاویندا هەیە کە بەرەو پایز و زستان دەڕۆین کەمترە بێتەوە هەندێکی تریشیان هەیە درێژخایەنە بە درێژایی تەمەنی بە درێژایی ساڵ ئەو منداڵە یا ئەو کەسە لەگەڵ دیا دەبێت بۆ نمونە هەستیارە بە بەرامبەر بە ڕوەکێک جۆرە بۆنێک هەر کاتێک نزیک دەبێتەوە لی ئەو هەستیاریی زیاد دەکات سووربوونەوەی چاو پژمینی لەوانەیە پێستی حەساسیەت بکە خورانی پێستی لەگەڵدا بێت مرۆڤەکە خۆی هەستی پێ دەکات چونکە لە مناڵیەوانێ زۆرتر مناڵ توش دەبن هەستی پێ دەکەن بۆ نمونە دکتۆر من کە وەرزێکی دیاریکراو دێیا کە وشک دەبێت دنیا بەرەو هاوین دەڕۆین وەک ئێستا هەستیارەکەم زیاد دەکات. باشە دەکرێت گەر یەکێک لە منداڵیەوە تووشی هەستیاری چاو بێت ئەمە ئەچێتە قاڵبی درێژخایەن گەر بێت و بە بەردەوامی لەگەڵیا بێت ئەمە بۆ ماوەیە تووشیە بێت؟ بەڵێ هەندێک لە هەستیارەکانی چاو بۆ ماوەیە زۆرتر لێکۆڵینەوەکان کراوە دەبینن دایکیان باوکیان خزمێکی نزیکیان هەستیاری هەیە بەڵام ئەمە شەرت نییە گەر دایک و باوکەکە هەستیاری هەبوو مناڵەکەش لەوانەیە هەیبێت لەوانەیە مناڵێکی زۆر تەبیعی دەربچێت لەبەرەوە تەنها لێکۆڵینەوەیە لەوانەیە هەندێک لە مناڵەکان کە گەورە دەبن بینیومانە بەرەبەرە هەستیارەکەی کەمترە بێتەوە بۆ کە دەگاتە تەمەنی 15 ساڵ دەبینین زۆر هەستیارەکەی کەمترە وەک لەوەی کە تەمەنی 5 ساڵ بوو هەندێکیان زۆر بۆ نمونە ئەڵێ ئێمە کاتی خۆی نەمانتوانی لەبەردەم ڕووناکیا خۆمان بگرین هەستیار بووین زۆر بە ڕووناکی ڕووناکی یا نەما چاومان زۆر سوورە بۆ زۆر ئەخورا ئێستا بەرە بەرە لەگەڵ هەڵکشانی تەمەندا هەستەکەین باشتر بووین. باشە دکتۆر من لەوە تێنەگەیشتم یعنی تەمەن پەیوەندی چیە بە هەستیاری چاو لە هەمان کاتدا بۆچی دەکرێت تەمەنێکی کەم هەستیاری چاوی توندتر بێت وەک لەوەی کە تەمەنی بەرەو هەڵکشان بێت باشتر بێت و چاکتر بێتەوە بۆ؟ بەڵێ خۆی هەستیاری وەک وتمان کاردانەوەیەکی سیستمی بەرگری لەشە بۆ مادەیەک کە ئەو مادەیە بە زیانبەخش دادەنێت ئەو تەنە بۆ نمونە خۆی زیانبەخش نییە بەڵام سیستمی بەرگری لەش وای دادەنێ ئەو تەنە دژەتەنی بۆ دەردەکا بە تەنێکی ترسناکی ئەخەمڵێنێت بۆی هەستیارێکە دروست دەبێت ئەو کاردانەوان دروست دەبێت بەرە بەرەکەت مرۆڤیش لەگەڵ هەڵکشانی تەمەە تەبان بەمویان نا هەیانە هەتا تەمەنی هەتا ماڵئاوایی دەکا لە ژیاندا هەر ئەیمێنێ بەڵام بەشێکیان و ئەمانە جیاوازی هەیە وا لێکات کە تەمەنی کەم بێت توندتر بێت وەک لە تەمەنێکی تر مەبەست لەوەیە جینات فەرقی هەیە؟ جینات بۆ نمونە ئەگەر تۆ بۆ ماوەیی بڵێی بەڵێ لە هەندێک عایلەیە جینات دەور دەبینێ هەر بۆ نمونە وەکو ئەم نەخۆشی ی کە ئێستا هەیە کۆڤید لە هەندێک کەسدا دەبینیت خراپتردا هەندێک کەس ئەیگرێ هەر هەستیشی پێ ناکا هەستیارێکەش بە هەمان شێوەیە لە هەندێک کەسدا زۆر بە کەمی ئەیگرێت لە کە گەورەتر دەبێت تەمەنی باشتر لەگەڵیا ئەتوانێت خۆی بگونجێنێ و هەشمانە ئەڵێ زۆر زۆر باش بووم وەک وایە هەر نەمبوو بێ هەستیاری بۆ مادەیە هەندێکیشان هەتاوەکو تەمەنیان هەیە دەبینی هەر بە توندی ئەو هەستیاریەی هەیە بەرامبەر ئەو مادەیە و لە هەندێک حاڵەتدا ئەگەر بێت و هەستیارەکە زۆر زۆر توند بێ لەوانەیە پزیشکەکانی هەناویش دەزانن خوانەخواستە بێتە هۆی گیان لەدەستدان. بێتە هۆی گیان لەدەستدانی. بەڵێ. باش ئەوە گەر بێت و لە منداڵیەوە بێت بێگومان چارەسەریەکانیش لە کۆتاییا باس دەکەین من ئەمەوێت لە کۆتاییا باس لە چارەسەریەکان بکەم بەپێی تەمەنەکان پۆلێنیان بکەین بەڵام بێمە سەر تەمەنەکانی تر بۆ منە لە منداڵیدا تووشی هەستیاری چاو نەبووە بەڵام لە تەمەنێکی دیاریکراودا بە هەر هۆکارێ بەوی لە سەرەتای ئاماژەو پێکرد تووشی هەستیاری چاو دەبێت نیشانەکان هەر وەکو یەکن هۆکارەکان وەکو یەکن چی دەبێتە هۆکار لە تەمەنێکی پێگەیشتووە تووشی هەستیاری چاو بێت؟ بەڵێ هەندێک لە نەخۆشەکان دەبینیت ئەڵێ من تاوەکو ئێستا هەستیاریم نەبووە بۆ نمونە ئەمە لە چینی کرێکاران ناوەنی ئێمە لە مناڵیا تەبان هەستیاری نەبووە بەڵام ئەو کرێکارە بەڕێزانەی کە لە کانەکانی چیمەنتۆدا بۆ نمونە ئیش دەکەن دکتۆری پێست و پێست دەزانێت حساسیەتیان بۆ دروست دەبێت بۆ پێستیان زیاتر سوور دەبێتەوە یاخود ئەو تۆزەی کە لە چیمەنتۆیەتە ناو چاویان جاری وایە کاردانەوەیەک دروست دەبێت چاوەکە سوور دەبێتەوە ئەو مولولانی کە لە ناو چاودایە یعنی زیاتر سوور دەبێتەوەانی هەست بە خورانی ئەکات و چاوی زۆر ئاو دەکات ئەمە ئەگەر بێت و بەپێی تەمەن هەندێک کە زەیە لە مناڵیان نەی بووە بەپێی جۆری ئیشەکەی دەبینی هەستیاری بۆ دروست دەبێت هەر وەک باسمان کرد هەندێک کەس هەیە هەستیاری هەیە بە بەرامبەر بۆنێکی دیاریکراو بۆن دەدا لە خۆی بۆنی خۆش دەبینی هەستیارە پێی ئەمە لە جیناتی ئەو کەسەدا هەیە تێدەگەی خۆ لە مناڵیدا نەیبووە لەوانەیە لە مناڵیدا ئەو جۆرە بۆنەی بەکار نەهێنابێ یاخود خانمان کە دەبینی مادەی پاکژکەرەوە وەک فاست بەکارهێنن یا هەر مادەیەکی پاکژکەرەوەی تر دەبینی هەستیارن بەرامبەر بە جۆرێک لە مادە پاکژکەرەوەکان ئەڵێ دکتۆر هەست دەکەم هەناسەم توند دەبێت چاوم سوورە بێتەوە چاوم ئاو دەکات ئەپژمم پێی ئێمە ئامۆژگاریان دەکەین کەوا دەرگا و پەنجەرەکان بکەنەوە بۆیە کەمترین کاریگەریە بێ لەسەر ئەو خانمانە. باش ئەم پرسیارەم کە تایبەتە بۆ خانمان ئەو خانمانەی کە برژانگی دەستکرد یاخود عەدەسە بەکارئێنن تا چەند پەیوەندی و کۆنتاکتی بۆ هەیە کە تووشی هەستیاری چاو بێت؟ بەڵێ خۆی ئێمە ئامۆژگاری خاتوونەکان دەکەین کەوا ئەگەر هاتوو هاوێنیان بەکارهێنا هی جوانکاری یاخود طبی پێویست دەکا دەستیان پاک بێ بۆی خۆیان نەبنە هۆی گواستنەوەی ڤایرۆس یا بەکتریا بۆ ناو چاوەکانیان و لەو پێش جاری وا هەیە باشترە یەکەم جار لە ژێر ڕێنمایی پزیشکا بەکاری بێن چونکە هەندێک لە کچان خۆی بە تایبەتی بۆ هاوێنە دەبینیت کە هەستیاری دروست دەکات چاوی سوور دەبێتەوە ئاوەکات ئازاری چاوی هەیە یا کە برژان دادەنێن هەندێک لە بۆ مەبەستی جوانکاری کە بەکاریێن ئێمە بینیومانە جاری وایە وابزانم ئەو برژانە بە مادەیەک چەسپەکەن لەسەر پێڵوی چاوەکانیان جاری وایە ئەو مادەیە کەوتۆتە ناو چاوەکانیان و زیانی بە گلێنەی چاویان گەیانوە بۆتە هۆی ڕووشانی چاویان و ئێمە ئامۆژگاریان دەکەین ئەگەر بێت و ئەو عەدەسەی جوانکاری کە ئەمە جاری وایە ئێستا باوە هەندێک کەس هەستیاری بۆ دروست دەبێت لە ئەنجامی بەکارهێنانی هاوێنەی جوانکاریەوە عەدەسەی جوانکاری بە تایبەتی لە خانمانە پێیان دەڵێین ئەو جۆرە عەدەسانە بەکاربێن کە ڕێگە دەدا بە زۆرترین ئۆکسجین بگاتە گلێنەی چاو لەبەرەوەی چاوەکانیش وەک هەر بەشێکی تری جەستەی مرۆڤ پێویستی بە ئۆکسجین هەیە و هەندێک لە ئاوێنەکان عەدەسەکان. زۆر باشە کواڵتیان زیاتر ڕێگە بە ئۆکسجینەیە بگاتە ناو چاو لەبەر ئەوە کەمترین گرفتیان بۆ دروست دەکات. باش ئەو سوربوونەی کە لە ئەنجامی برژانگی دەستکرد یاخود عەدەسەی جوانکاریەوە تووشی دەبێت دەکرێت ئەو سوربوونەیە هۆکارێک بێ بۆی کە چاوی کز بێت یان بێتە هۆی لەدەستدانی بینایی وەک جۆری ینی کاریگەری لەسەر چاوی هەبێ؟ بەڵێ وەک باسمان کرد هەندێک لە نەخۆشەکان کە بەکاری دێنن دەبینی خۆی حساسەتی هەیە بەو مادەیە یەکەم جارێتی بەکاری هێنێ خۆی یەکسەر هەستی پێ دەکات دێتە لای ماڵێ ئازارم زۆرە سووربوونەوەم زۆرە ئەم کێشانم هەیە ئەوە هەندێک جاریش ئێمە بینیومانە زیانی بە گلێنەی چاوی گەیانووە کە مادەکە وەکو باسمان کرد ئەو هاوێنەیە دەخاتە ناو چاوی بۆ جوانکاری دەبینیت هاوێنەکە جاری وا بووە شکاوە لە ناو چاویە یان ون ئەبێت بەڵێ یان ون دەبێت تا جارێکیان من خۆم بینیم جارێکیان بووک و زاوایەکی بەڕێز بووکەکە عەدەسەی جوانکاری بەکارهێناوە بوو لە ساڵۆن دایان بۆیان دانابوو ئیتر دوای تەواوبوونی حەفلەکە هاوێنەکە لە ناو چاویا شکا بوو ئیتر لەگەڵ زاوایە هاتوون بۆ خەستەخانە یعنی ئەوە کارێکی زۆر ناخۆش بوو ئەبینیت یعنی ئەو شتانە ڕوو دەدا بە تایبەتی لە خانمانە. بەڵێ بێگومان کەم تا زۆر گوێبیستی ئەو دەبین بەشێک ئەڵێ هەستیاری چاوم هەیە بۆی کە سەیری گڵۆپ زۆر بکەم هەستیاری چاوم هەیە یاخود بە هەوای دەرەوە هەوای سپلێت بە تایبەت گەر بێت و بەرامبەری بۆستم بەردەوام چاوم ئازاری هەیە تووشی فرمێسک ڕێژ ئەبێت یاخود فرمێسک ڕشتن یاخود سووربوونەوە ئەمانە بۆچی دەگەڕێتەوە دەکرێت گڵۆپێک بێ بە تیشکەکەی یاخود هەوای سپلێت بێ هۆکار بێ؟ بەڵێ بە نیسبەت هەندێک لە نەخۆشەکانەوە دەبینی ئەڵێ چاوم هەستیارە بەرامبەر بە ڕووناکی ناتوانم هەندێ لە مناڵەکان فۆتۆفۆبیایەکی هێندە زۆریان هەیە ناتوانن ینی بەڕاستی ئەرکە لەسەر دایک و باوکەکەش ئەڵێ ناتوانم مناڵەکەم بەرمە دەرەوە حتا ئێمە ئامۆژگاریان دەکەین ئەڵێن چاویلکەی دژەخۆر بەکار بهێنە بۆیە ئەو تیشکە زیانبەخشانەی کە دەگەنە ناو چاو کەم ببێتەوە ئەڵێ دکتۆر مناڵەکەم هێندە حەساسە بە گڵۆپ ناتوانم لە ناو ماڵەکەشما گڵۆپ هەڵکەم ئەبێ ئەمە جەوێکی تایبەتیان بۆ بڕەخسێنرێ ئەگەر بێت و ئەوەندە زۆر بێت و هەندێک لە بەتایبەتی لە وڵاتی ئێمەدا کە وڵاتێکی گەرمە دەبینیت سپلیت یا موبەڕیدە بەکارهێنرێ بگرە موبەڕیدە باشترە لەبەرەوەی شێدارترە هەواکەی بەڵام سپلیت خۆی وشکە تێدەگەی ئەمە کار دەکاتە سەر ئەوەی کە وشکی چاو زیاد بکات کە وشکی چاو زیاد دەکات سووربوونەوەی چاو زیاد دەکات دەبێتە هۆیەکە وشکبوونی چاو هۆکارێکە بۆ هەستیاری چاو وشکبوونەکە وای لێ دەکات کە چاوی ئەخورێنێ یا ئاو دەردەدات ئەنجا لێرانەدا ئەو پرسیارە دێتە پێشەوە ئەڵێ دکتۆر بۆ نمونە قورسە پرسیارەکە لێمان دەکەن دکتۆر تۆ بە منەڵی چاو وشکە بەڵام من چاوم هەمیشە ئاو دەکات ئەمە دووشتی جیاوازە تۆ بە منەڵی چاوم وشکە بەڵام فرمێسک بە چاوم هاتە خوارەوە بە تایبەتی کە لە بەرامبەر سپلیت دانیشم ئێمەش بۆ نەخۆشانە دەڵێین ئەڵین ئەمە هۆکارێکە خۆی فرمێسک یا تروکاننی چاو هەندێک پارێزگاری لە چاوەکە ئەکا بۆ نمونە پێڵوی چاوەکان پارێزگاریەکەن لە چاو نایڵن شتی زیان بەخش بڕاتە ناو چاوت داخرێ ئۆتۆماتیکیەن ئەگەر بێت و ئەو فرمێسکی کە لە ناو چاودا هەیە یا ئەوەتانێ ئەوەندە زۆر نەبێت دەربدرێت ئەگەر زۆر زۆر دەرنەدرێت چاوەکە ینی زۆر نەبێت ئەوە تووشی وشکبوونی چاو دەبێت ئەگەر بێت و کواڵتیەکەشی ئەو فرمێسکەی کە دەرەدرێت بۆ نمونە لە چەند مادەیەک و پێکهاتەیەک پێکهاتووە فرمێسکی چاو بۆ نمونە لە ئاو و لەوانەیە لە ماددەی تر پێکهاتووە ئەگەر هاتوو ماددەکانی تر بە تایبەتی چەوریەکان کە لە ناو فرمێسکەکەدایە زۆر باش نەبێت وا دەکا چاوەکە وشک بێت لە ناوەکە وشک بوو زۆرتر ئاو دەرەرێت زۆرتر چاوت تەڕ دەبێتەوانێ دەبینی فرمێسک بە چاوێتە خوارەوە بۆ ئەم حاڵەتە ئێمە ئامۆژگاریان دەکەین کەوا فرمێسکی دەستکرد بەکار بهێنن بە تایبەتی ئەو فرمێسکانەی کە ماددەی پارێزەریان تیا نییە preservative free یان پێ دەڵێن ئەوە باشترە هەم وشکبوونی چاوەکەیان نایەڵێت هەمیش حساسیەتەکەیان کەم دەکاتەوە. واتە بێ بە بەردەوامی بەکاری بێنێ و فرمێسکی دەستکرد یاخود تا مودەی سێ مانگ تا شەش مانگ لەگەڵی بێت و پاشان دووبارە بێ پشکنین ئەنجام باتەوە. بەڵێ ئێمە وەک پزیشکانی چاو ئامۆژگاری نەخۆشەکان دەکەین نەک هەر بۆ وشکی چاو و حساسیەت بگرە بۆ کەسانەی کە لە زۆرتریش کۆمپیوتەر بەکارێنن بەرامبەر شاشەکان هەمیشە ئەو فرمێسکی دەستکردانە بەکار بێنن بە تایبەتی بچووکەکانەوەی کە لە بتڵی بچووکە دانە دانە ئەو باشترە لەبەرەوەی مادەی پارێزەری تێدا نییە حافیزەی تیا نییە زیان بە چاو ناگەێنێ نەک بێت و شەش مانگ بگرە بە درێژایی تەمەنیشی ئەگەر بەکاری بێنێ ئەو preservative free یانە هیچ زیانێکی و بۆ چاوەکان نییە. هەر لەسەر بابەتی پشکنینی چاو گەر کەسێک هەستیاری هەبێت یاخود نا بە دروستی ئەبێت چەند مانگ جارێ بێ پشکنین بۆ چاوی ئەنجام بات تاکو لە تەندروستی چاوی ئاگادار بێ؟ بە نیسبەت پشکنینی چاو فەرق دەکات جیاوازی هەیە بۆ نمونە هەندێک کەس هەیە گەر بێت و چاوی کز بێت یاخود چاوی کز نەبووە ئەمە فەرق چاوی کز نەبێت ئەگەر چاوی تەندروست بێ بیەوێت لە ئاگاداری و تەندروستی چاوی دڵنیا بێتەوە. ئەو کەس ئەو نەخۆشانەی کە تەنها بۆ تەندروستی چاویان باشتر وایە تەمەنەکە دەور دەبینێت ئەگەر بێت و سەرو چڵ ساڵ بێ یاخود خوار چڵ ساڵ بێ مناڵ بێت یاخود مناڵ نەبێت ئەگەر بێت و بۆ نمونە لە مناڵییا بێت کە دایکەکە هەست بکات یعنی بە مەرجێک چاوی دانەبەزی بێت بە مەرجێک چاوی دانەوە ئەتوانێت ساڵی جارێک یا دوو ساڵ جارێک پشکنینی چاوی بۆ بکرێت ئەگەر بێت و تەمەنی سەرو چڵ ساڵ بێت ئەگەر بێت و ئازاری چاوی هەبوو یاخود دابەزینی چاوی هەبوو باشتر وایە شەش مانگ جارێک یاخود ساڵی جارێک پشکنین بکات بە تایبەتی لە دوای تەمەنی 40 ساڵیەوە. دکتۆر ئەوانەی کە لێزەر ئەنجامێن لێزەری چاوکزی بێ یاخود هەر جۆرێکی تر یاخود ئەوانەی نەشتەرگەری چاو ئەنجامێن ئەمانە تا چەند هۆکارن بۆی کە ئەو کەسە تووشی هەستیاری چاو بێت؟ بەڵێ خۆی لەیزەر بە نیسبەت لەیزەرەوە بۆ نمونە ئێمە نەخۆشێکمان ئێمڕۆ لەیزەری بۆ دەکەین ئەبێ هەندێ پشکنین هەیە پێشوەخت بۆی بکەین ئەبێ گلێنەی چاوی قۆقز نەبوو بێ ئەبێ چاوی لە دابەزین وەستا بێ بۆ ماوەی ساڵێک ئەبێ گۆڕانکاری لە چاویان نەبێ ئەبێ نەخۆشی نەبێ وەکو ڕۆماتیزمە و شەکرە و التهابی قەزەحیە ئەبێ ئەو نەخۆشە شیر نەدا ینی مناڵی نەبوو بێت هۆرمۆنەکە دابەزینی چاوی لە ماوەیەکی دیاریکراودا وەستاو بێ ینی زیاتر نەبوو بێت بۆ نمونە ئێمە ئەمڕۆ پشکنین بۆ ئەو نەخۆشە دەکەین ئەبێ پشکنینی بۆ بکەینەوە لە دوای ساڵێکی تر هیچ جیاوازیەک گۆڕانکاریەک لە چاودا نەبوو بێ ئەجا لەگەڵیشدا هەندێک پشکنینی تر هەیە بۆ نمونە بۆ وشکی چاو ئەبێت چاوی وشک نەبێت ئەگەر بێت و ئێمە یا هەستیاری چاوی نەبێت هەستیارێکی بەقەوەتی نەبێت لە چاوەکانیدا باشە ئەگی نەخۆشی تۆڕی چاوی نەبێت نەخۆشی گلێنەی چاوی نەبێت قەرەنیە مەخڵوتیە ئەمانەی نەبێت ئەگەر بێت و وشکی چاوی هەبێت ئێمە بۆی ناکەین لەبەر ئەوەی ئەزانین ئەو نەخۆشە ئەگەر بێت و لەیزەر بکات چاوی ڕاستە لەوانەیە بێتەوە بە شەش لەسەر شەش لە ڕووی بینینەوە بەڵام لە ڕووی quality یەوە نەخۆشەکە دایم هەستەکات چاوی هیلاکە چاوی زبرە چاوی وشکە لەوانەیە لەیزەرەکە وای لێ بکات وشکبوونی چاوی خراپتر بکە لە ڕووی quality یەوە ژیانی باش نابێت لەبەرئەوە quality ژیانیش گرنگە هەر quantity یەکەی نا quantity یەکەی بڵێ وڵا شەش لەسەر شەش دەبینێ لەبەرەوە چەندەها فەحس دەیەبێ پێش پشکنین بۆی بکرێت بۆ ئەو نەخۆشە تا دڵنیابین ئەمە لەیزەرەکە سەرکەوتوو دەبێت یاخود نا و بۆ لە دوای شا تووشی هەستیاری چاو نەبێت بەڵێ بۆیە تووشی هەستیاری چاو نەبێت و هەندێک هەستیاری چاو یعنی ئەگەر بێت و نەخۆشەکە بە شێوازێکی تەندروست پشکنینەکان هەمووی باش بێت بڕوا ناکەم زۆر کێشە هەبێت لە داهاتووتردا بەڵام ئەگەر بێت و هەر یەکێک بچووکترین کێشەی هەبێت لەوانەیە کێشەکەی خراپتر ببێت و شتێکی ترمان بیر نەچێت لە هەستیاری چاودا ئێمە دایم بە نەخۆشەکانمان دەڵێین چاوتان مەخورێنن چونکە ئەگەر بێت و چاوت بخورێنی خراپتر دەبێت باشتر وایە بڕۆی چارەسەری بۆ وەرگری چونکە خوراندنی چاو بە تایبەتی لەم وڵاتەی ئێمەدا لەوانەیە بێتە هۆی گلێنە تەنکبوون یا قەرەنیە مەخروتیە شێوازی گلێنەکەی تێک بدات لەبەر ئەوە ئەو کەسانێک کە شێوازی گلێنەیان تێک دەدرێ دوایی لە داهاتووشدا نابێت لیزەر بکەن. ئەوانەی کە لەسەر ئەو خورانی چاوە های فرێش بەکارێنن ئەم های فرێشە دروستە بەکاری بێنن بۆ چاو و بەشێکیان باز لەوە دەکەن کە ڕۆژی بۆ منە لە پێنج جار زیاتر ڕۆژانە های فرێش بەکارێن لە کاتە نادیارەکاندا تەندروستە بۆ چاو؟ بەڵێ وەک باسمان کرد های فرێش یەکێکە لە مادەکان قەترەکان کە فرمێسکی دەستکردە فرمێسکی دەستکرد کێشەی نییە ئەتوانرێت بەکاربێنرێت لە های فرێش باشتر ئەوانن کە لەناو بتڵی بچووکدان preservative free ن مادەی حافیزە پارێزراویان تێدا نییە لە ئەوەوە باشترە ئەوانە بەکاربێنن بەڵام های فرێشیش یعنی قەترێکی باشە ئەوە توانێت بەکاری بێنێ باسی نیشانەکانیمان کرد ئێستا ئەگەر بینە سەر خۆپارێزیەکەی بۆ نمونە ئێمە دایم بە نەخۆشەکانمانەڵێن خۆپاراستن باشترە لە چارەسەرکردن خۆپارێزەکە بە چییە؟ ئێمە بە نەخۆشەکان دەڵێن ئەگەر بێت و زانیت هەستیاریت بە چی هەیە خۆت بە دوور بگرە لەو مادەیە بە مادەی پاکژکەرەوەی خۆتی لێ بە دوور بگرە ئەم بە تایبەتی لە بەهار و لە بەهاردا کە گەڵای دار چرۆ دەکا و pollen دەردێت ئەم کەسە باشتر وایە لە ماڵەکەی خۆیدا بمێنێتەوە نێتە دەرەوە یا ئێستا هەندێک جۆر هەیە مشەبەک یانی شەبەکە هەیە بە پەنجەرەکانەوانێ ناهێڵێ ئەو. pollen ان بێتە ماڵەکەوانێ لەبەر ئەوە پێی دەڵین کەمتر بێرە دەرەوە. دەبینین یەکێک لە ئیسفادەکانی سوودەکانی کەرەنتینە ئەوە بوو ئەو کەسانەی کە هەموو ساڵێک لە دەرەوە بوون بۆ نمونە لە بەهاردا ئەیان دکتۆر هاتن بۆ لای ئێمە سەردانیان زۆر دەکرد کە لە کەرەنتینەیە لە ماڵەوە بوون کەمتر دەهاتن بۆ خەستەخانە لەبەرەوەی لە ماڵەوە مابووانێ کەمتر مادەی pollen ئەوەی لە هەوادایە هەستیاری چاوەکە خراپتر دەکا لەبەرەوە هەستیارەکەی کەمتر بوو بۆ و هەندێک ئەو مادەی کە هەستیاریەکە دروست دەکات ئاژەڵ بێت ڕوەک بێت هەرچی بێ خۆتی لێ بە دوور بگرە دەبینی کەمتر باشتر دەبێت هەستیارەکەت کەم دەبێتەوە بۆی. باست لە خۆپارێزی و ڕێنمایەکان کرد بەڵام باس لەوەش دەکرێت کە B12 زۆر باشە بۆ هەستیاری چاو ئەمەوێ بزانم ئەمە دروستە لە هەمان کاتدا چۆن ئەو ڤیتامینیان بەدەست بکەوێت دەکرێت لەناو خۆراکدا هەبێت یاخود چۆن؟ بەڵێ هەندێک لە خۆراکەکان ئەگەر بێت و باسی خۆراکی تەندروست بکەی بۆ چاوەکان گرنگن بۆ نمونە ئێمە دەبینین گوێزەر ماسی ئەمانە لەبەرەوەی مادەی لە گێزەرا مادەی beta carotene هەیە یا ماسی ئۆمێگا سێ ئەمانە سوودبەخشە بۆ چاو یا ئەو میوانەی کە ڕەنگیان تێرە ئەو وەک یا هەندێک لە سەوزەواتەکان ڕەنگ تێرەکان ئەمانە ئیسفادەی خۆی هەیە بۆ چاو بۆ نمونە لەبەرەوەی ڤیتامین A یان تێدایە ڤیتامین A بۆ تۆڕەی چاو بۆ کەسانی کە شەوکوێریان هەیە زۆر گرنگە لەبەرەوە دەبینی لە گێزەردا هەیە یاخود لە جگەر و سپێناخ و ئەم مادانەیە هەیە بستە و بادەم ئەمانە هەمووی نەک هەر ڤیتامین A ڤیتامین سیەکان ماددە زینکەکان ئەمانە هەمووی هەندێک لە ڤیتامینات دەبینی ئێمە بە تایبەتی دەینووسین بۆ ئەو کەسانەی کە کەوتونەتە تەمەنێکی دیاریکراوە لە تەمەنەوە تۆڕی چاویان تێک چووە حەپی تایبەتی ڤیتامیناتی چاویان دەدەینێ لەبەرئەوەی ئیسفادەی هەیە بۆ خۆی. بەڵێ دکتۆر ئێمە هەمیشە باس لە چاو دەکەین یەکسەر دەڵێن هەردوو چاو دەکرێت چاوێک تووشی هەستیاری بێت چاوەکەی تر نا چاوێک زیاتر تووشی سووربوونەوە یا خودخوران و فرمێسکی لێ بێت چاوەکەی تر کێشەی نەبێ؟ بەڵێ خۆی زۆر کەمە ئەوە بەڵام لەبەر ئەوەی تۆ بۆ نمونە کە هەستیاریت هەیە هەردوو چاوەکانە بەیەکەوە بەر ئەو مادەیە دەکەوێت یا کە تۆ شتێک دەخۆی هەستیاری پێی هەر جسمی خۆتە کە جسمەکە نایناسێتەوە لەبەر ئەوە زۆربەی کات هەردوو چاوە هەیە سووربوونەوەی هەیە یا خوراندنی هەیە ئاوە کات بەڵام جاری وایە نەخۆشی ئێمە لی تێگەچێ بۆ نمونە نەخۆش هەیە زەردەواڵەیەک پێوەی داوە بە چاویەوە یا شتێک پێوەی داوە لە کاتی خەوا نازانێ دێت بۆ لای ئێمە ئەڵێ دکتۆر لەپڕ ئەو چاوم هەڵئاوساوە تەبەن هەڵاوسانی هەیە سووربوونەوەی هەیە ئازاری هەیە ئێ ئەمە نازانێ ئەڵێ لە خۆیوانێ ئەڵێت وەڵا دکتۆر هەستم کردووە هەستیاریە شتێکی تری ناباو کە باش نییە ئێمە هەمیشە ڕێنمایی نەخۆشەکانمانەکەین کە بەکاری نێنین بریتە لە دەرزی تێکەڵە دەرزێ شیرەکەی کە لەناو خەڵکدا بەکاری هێن بۆ نمونە هەستیاری هەیە تەمان ئەبێ ئەڵێ دکتۆر ڕۆشتم بۆ لای شوێنێک ئەو دەرزیەم بۆ خۆم کرد ئێمە دائیم ئامۆژگاریان ئەکەین کە ئەو دەرزیە زەرەر بە چاوەکان دەگەیەنێ لەبەر ئەوەی دەبێتە هۆی دروستبوونی ئاوی سپی و جاری وایە پەستانی چاو بەرز دەکاتەوە لەبەرەوەی ئەو دەرزیە مادەی کۆرتیزۆنی تێدایە ئەگەر بێت و ئەو مادەیە زۆر بکات لە خۆی بدا ئەو دەرزیە دەبینی چاوی زووتر تووشی ئاوی سپی دەبێت تووشی ڕەشی بەرزبوونەوەی پەستانی چاو دەبێت لەبەر ئەوە ئێمە کە یەکێک نەخۆشێک دێتە لامان هەستیاری هەبێ هەمیشە پێی دەڵێین ئەڵێین ئەبێت هەنگاو بە هەنگاو لەگەڵیدا بڕۆین بۆ چارەسەر لە پێشا وەک باسمان کرد چارەسەرەکان خۆپارێزیە بە چ مادەیەک خراپتر دەبێت ئەبێ لەو شتە دوورکەوێتەوە دووەمین شت کە بۆی دادەنین ئەبێ هۆکارەکەی بدۆزینەوە ئەگەر هاتوو وشکی چاو بێت ئێمە قەترەی های فرێش و فرمێسکە دەستکردەکان یاخود ئەو قەترانەی دەدەینێ کە ماددەی antihistamine یان تێدایە و خەفیفە ماددەیەکی سووکە بەوانە دەست پێ دەکەین ئەگەر بێت و بەوە باش نەبێ دوای دین ئەو قەترەی بۆ دەگۆڕین بە ماددەی بەقەوەتتر لەوانەیە ستیرۆیدەکانی تێدابێ بەڵام ئامۆژگاریان دەکەین ئەو قەترانە نابێت بە دائیمی بەکاربهێنرێ لەبەرەوەی وەک باسمان کرد لەوانەیە ئاوی سپی دروستکە پەستانی چاو بەرزکاتەوە ئەگەر بێت و زۆر بێت هەستیاریەکەی بە هاوکاری لەگەڵ پزیشکانی قوڕگ و لوت و گوێ یا هەناویدا لەوانەیە ئێمە حەپی antihistamine ەکانیان بدەینێ یاخود ئەگەر هاتوو زۆر زۆر بێت لەوانەیە پێویست بەوە بکە دەرزی لەژێر ڕێنمایی پزیشکە. دکتۆر ئەم پرسیارەم ئەمەوێ بکەمە بە دوا پرسیار لێت ئەو شتە باوەی کە لە نێو بەشێک لە هاوڵاتیاندا بوونی هەیە ئەڵێ چاوێکت ئاوسای خۆ چاوێک سوور بۆیەوە گەر بێت و چاوەکەی تروان نەبێت ئەوە چاوەکەی تر ڕەش بکە. ئەو چاوی تر ئاوسایەکەی نامێنێت یاخود سووربوونەوەکەی نامێنێت ئەمە دروستە؟ نەخێر ئێمە لە ڕووی زانستیەوانێ هیچ شتێک لەو بابەتە نەسەلمێنراوە لێکۆڵینەوەش نەکراوە تاوەکو بزانین دروستە یان نا بەڵام ئەمە لەوانەیە لە ڕووی نەفسیەوە تەبعەن ئەمە کە چاوێکی سوورە بێتەوە لەوانەیە خۆشی لەگەڵدا خۆی ناگرێ زیاتر پارێزگاریەکە لەوانەیە زوو زوو ئاوی ئاو سابوون کا بە چاویە چای پاکاتەوە یا بە ئاوێکی سارد چاوی ئەشوات یا ئەڵێ چاوەکەی تر ڕەش بکە با باش ببێت لە ڕووی نەفسیەوانێ ئەوە تەنها دەوریە تەمان هەتاوەکو چەند ڕۆژێکی پێچێت لەوانەیە بۆ نمونە ئەو چاوە کە سوور بۆتەوە هەستیاریەک بێ شتێک بێ هەتاوەکو باشە وێڵێن سێ چوار ڕۆژێک وای لێ بکە خۆی بەرەبەرە کەمترە بێتەوە تەبعەن فعلیەن ئەم لەبەرەوەی لە مادەکە دوور کەوتۆتەوە کە هەستیارە پێی هەر ئەو چاوەی هیچ ئیشی لێ ناکا دوای سێ چوار ڕۆژ دەبینی هەر باشتر دەبێت لەبەرەوە هیچ بەڵگەیەکی زانستی نییە کە بیسەلمێنێت ئەوە باشتر دەبێت. بەڵێ زۆر سپاس بۆ دکتۆر پێشڕەو ئومێد پسپۆڕی نەشتەرگەری و نەخۆشیەکانی تۆڕی چاو سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس بۆ ئێوە بۆ ئەم دەرفەتەی پێتان داین. سپاس بۆ تۆش. وچانێک وەرەگرین و پاشان ئەگەڕێینەوە.